بله لا رجی سکایپ و لا هلند آبرز وریا قرداخی روشکار لا نتوی گرتو کن من لگل دا آبرز وریا قرداخی هم کاته تن باش سرطا دمیو لیو دست بکم که دوتریت هلند داخستنی با یا بابلین لکداونی زیره چی پیاده کردو و دریش کردو تو که داخستنی تاوی چشخان و کافتریا و سرطا شکانه چی لحوای لحولند اکرو که امبریاره دریش بکاتو او ترسی که لأوروپا هیو بارو دوخه زور لجیر کنترولی ل اروپا هلند هم بریاری دریش کرده و. بله. ام کاتت هم باش بکاتی بین رام باش. ل هلند آماری هلند تا کویستا 18,803 نفر توش بوده. لبیان امرو بس امرو 952 نفر زیادی کرد. و تا کویستا 1,868 نفر جال لدس داوا. لە هۆڵەندا لە سەرەتاوە بریاریاندا کە منع تەجەول نەبێت بەلکو کەفێ و قاوەخانە و سەرتاشخانە و ئەو شوێنانەی کە خەڵکۆ بێتەوە لەوەیە دای بخەن مەکتەبەکانیان دەخست بەڵام منع تەجەول نییە خەڵکەکە بە ئارزی خۆیان ڕۆنە دەرەوە بەڵام ئەبێ سەت و ئەبێ یەک مەتر و نیو مەسافەت هەبێ فاسلە هەبێ لە بێنی دوو نەفەرە و ئەچن بۆ سوپەرمارکتەکانە فەلسەفەیەکی خۆیان هەیە خۆیان نووسوی دەڵێن با خەڵکەکە بچێت دەرەوە ئەوەی کە وەزعی تەندروستی باشە ئەوە بیگرێت تووشی مەناعەتێت ئەوەشی کە نەخۆشەکەوێت ئێمە چارەسەرێکی لە خەستەخانەکان و ئەوەشی کە وەزعی خراپ بێت و وەزعی زۆر نەخۆشە ئەوە هەر لەناوەچێت بەڵام ئەلێرەیە زۆر خەڵکەیە کە بەم نظری هۆڵەندا قبول ناکەن ئەڵێن ئێوە کاتێ لە خەستەخانەکان تا جارێ فەنتیلاتۆری بە ئەندازەی کافی نیتانە ئەو خەڵکێکە نەخۆشەکەوە ئاتوانین ئێوە چارەسەری بکەن ئەلێرە هەندێک کێشە هەیە بەڵام تاکویستەیە زۆر خەڵکێک ژیانی لەدەست خۆیداوە لە هۆڵەندا ئەویش جێگای مەترسیە زۆر بەڵێ باس لەو فەلسەفەی هۆڵەندا و سوید کردوەتوانین بە گشتیش بڵین هەر ئەوروپا ئەم فەلسەفەیان بەکارهێنە کە ژیان ناوەستێ ژیان بەردەوام بێت و لەبرامبەردا بەشێک لە وڵاتیان بتوانن بەهێز بن بەرامبەر ڤایرۆسەکە و ئانی دیکەش چارەسەر بکرێن بەڵام چین جیاواز بوو لەم فەلسەفەیەوە فەلسەفەی کەرەنتینەکردنی بەکارهێنە کە هەند ئێستاش بە شێوەیەک لە شێوەکان هەنێ لە وڵاتان پیادەیەکەن چین لەم فەلسەفەیە سەرکەوتوو بوو پێتان وانی ئەگەر ئەوروپاش هەمان فەلسەفەی چینی پەیڕەو بکردە ئێستا بەرەودۆخی باشترە بوو بەڵێ خۆی حقیقت ئەوەیە ئەگەر هۆڵەندا ئەگەر لە پێشە فەلسەفەی دەست پێ بکردایە ئەبوایە کە لە جنوبی هۆڵەندا شارێک هەبوو لەوێ خەڵکەکە زۆری هاتنەوە کەرنەفال بوو و لە ڕۆشتبوون بۆ تاعتیلات لە ئیتالیا لەگەڵ خۆیان هێنانە ئەوان کە لەو شارە دەستی پێکردەوە ئەو شاریان بگرتانیان هێشتا چۆن چین لەوە هان گرتی ئەوان شە بۆیان بکردایە بەڵام ئەو ئیکاریان نەکرد و شیل گرتیان و ئەوە بوو کە بەخش بووە لەناو هەموو وڵاتەکەیە مەسلەی ئابوووریشی تایە کاکەبرا مەسلی ئابوووریشی تایە کە وڵە داڵێ من بە یەکجار بگرم بۆسی ئابوووری زۆر خراپێ بێ ئەوختە بێ توانایەکی هەرچەند هۆڵەندا توانای ئابوووری زۆر بەقۆتە توانای دارایی زۆر بەقۆتە بەڵام ئەوەشی تایە کە بیری ئەوە شەکەنەوە وەزی ئابوووری وڵاتەکە بە تەواو ئفلیت بێ ئمڕۆ نەمسا کە ئۆتریش ئەوانش گەیشتێنە قەناعەتێ گەیشتێنە خەتی هۆڵەندا و سویدا کە زۆر شوێنەکەنەوە ئەو قەیداکەی ئەو قەیدانە هەیە لەسەر جموجولی خەڵکەکە هەیە ئەوش هەڵەگرن ئەوانش لە حگەیشتێنە حاڵەتێکە مەسلی ئابوووریە خستە پێشەوە مەسلەی سەد لە سەد ئابووری نیە مەسەرکە هەروتم بەڵام ئابووریش ێتە پێشەوە بەڵام مەسلەکەی ئەساسیەکەی ئەوەیە کە فەلسەفەی ئەمان ئەوەیە ئەڵێ ئەوەیەک مەناعەتی هەیە نایگرێ ئەوەشی بیگرێ مەناعەتی بەخۆتە بێت توش نابێتەوە جارێکی کە و ئەوەشی نەخۆش بێ ئێمە چارەسەرێکین و ئەوەش ئەمری گەورە بێ نەخۆشی زۆر هەیە توانای نییە بژێت ئەوە ئەمرێ لەمێجا تاکو٢٨مانگ چاوڕێەکەن وەکۆڵێ ئەگێتە سەروی پیرامیدەکەوە لە دوای ٢٨ ئەپریل ئەلێ گوایە دابەزیەتی تر کەمە بێتەوە بەڵام لەناو ناچێت ئەمە ئەم ڤایرۆسە لەناو ناچێت تاکو شرەقێکی بۆ دەدۆزنەوە ئەوە خەیاڵەوە
هەبوو وڵاتانی دنیا بێ بزانن تاکو شرقێکی بۆ نەدۆستنەوە وەکو ڤاکسینێک لە ناوی بە ئەمە لە ناو ناڕات وریا قەرەداخی جەنەتان ڕاوێژکاری نەتەوە گرتوەکانن لە هۆڵەندا بۆنەی ئاگادار من چ لە نەتەوە گرتوەکان چ لە ڕێکخراوی WHO چ هەوڵێکەیە چ کارێکراوە بۆ دۆزینی ڤاکسینێک پێویستی بە چەند کاتە زۆر جار پزیشکان دەڵێن پێویستی بە نزیکەی 18 مانگە تاوانی پێکوتەیەک بدۆزرێتەوە دژیان ڤایرۆسەویش ئەگەر بدۆزرێتەوە بەڵێ تاکوستە نەتەوەی گرتوەکان داوای $2 میلیارد یان کرد بۆ WHO کە بتوانێت بەرنامەیەکی کتوپڕ دابنێت و بەرنامەیەکی درێژخایەن کتوپڕ بۆ وڵاتانەیە کە توانای داراییان نیە وڵاتی زۆر هەژارن توانیان نیە بێدێک بکڕن تەختێک بکڕن فەنتیلاتۆرێک بکڕن کە زۆر گرانە ئەوانە ئەگەر توش بن ئەگبێتە کاراسات لە دنیایە بۆ ئەوە داوای $2 میلیاردی کردووە کە زوو دەستی پێ بکاتە وڵاتە فەقیرانەی بە تایبەتی ئەو وڵاتانەی کە دانیشتوانێکی زۆریان هەیە بە ملیۆنی هەیە یعنی بە تایبەتی جنوب شەرق ئاسیا کە چەندێ وڵات هەیە بە 200-300 ملیۆنە هیندستان بە 1.4 ملیارە ئەمە یەکەم بەڵام لە هەمان کاتە وۆلد بانک لەگەڵ IMF ئینتەرنەشنەلی مۆنیتەری فەندس ئەوان هەرێکی 10 ملیار و 12 ملیار یانش ئەوش تەرخان کردووە بۆ پاشەڕۆش بیرەکەنەوە کۆڵێ پۆست کۆرۆنا و ئێستا لە دوای کۆرۆنایە ئەمە یەکێتی ئەوروپا لەگەڵ ئەمریکاش 675 ملیۆن دۆلاریان تەرخان کردووە پارەیەکی زۆر تەرخان کراوە بەڵام ئەمە پێویستی بە پلان هەیە ئەمە پێویستی بە پلان هەیە پێویستی بە پێرسنێل هەیە پێویستی بە کارمەندێکی زۆر هەیە کارمەندی پزیشکی و لە کەرتی تەندروستی ئەمە حالحازر مشکلەیەکی زۆر گەورەیە هەموو وڵاتانی دنیا کارمەندی خۆیان پێویستی بۆ خۆیان هەیە بۆ وڵاتانی خۆیان هەیە یعنی تەقریبەن وای لێهاتووە خۆی یعنی ڤایرۆسەکە ڤایرۆسێکی جیهانیە بەڵام وڵاتەکان زۆر کردوانێتە ڤایرۆسێکی نیشتمانی هەوڵدەن هەوڵە تەقەڵایەن بۆ وڵاتەکانی خۆیانە بەڵێ بەڕێز وریا قەرەداخی گەر بەراوردی بواری تەندروستی مەسەلەن هەرێمی کوردستان هەتا عێراقیش بکەین بە وڵاتانی ئەوروپا ڕەنگە بەراوردەکە زۆر بێ بێگومان ناگەینە ئاستی ئەوان بەڵام ئێستا بارودۆخی هەرێمی کوردستان چ لە جێبەجێکردنی پلانەکانی حکوومەتی هەرێمی کوردستان چ لە کارەکانی وەزارەتی تەندروستی ئێوە چۆن هەڵسەنگێن و بۆ چوتان چیە لەم بارەیە بەڵێ حکوومەتی هەرێمی کوردستان کارەکەی زۆر دروست بوو لە سەرەتاوە کارێکی زۆر باشی کرد لە زۆر وڵاتانی ئاسیایە باشتر کاری کرد و توانیت لە ڤایرۆسەکە لە شوێنێکی محدود بگرێەوە کۆنترۆل بکات هەرچەند توانای تەندروستییەکی ئەوەنە گەورەی نییە بەڵام زۆر لە وڵاتانی کە باشتر بتوانی نەخۆشخانەی کتوپڕ دروست بکا و زۆر خەڵکێک لەوێ چارەسەر بکا و هەندێکیش گیانی لە دەست داوە ڕەنگە هەندێ نەخۆشی یان هەبووە و کۆلی ساید ئیفەکتی هەبووە ئەم ڤایرۆسەیە بەڵام تاکوێستە کوردستانێکی گەلە و لە هەرێمی کوردستانێکی گەلە و ناوچانەی لە دنیایە کە زۆر باش بەباشی پێشگیریان کردووە لە توشبوونی لە بڵاوەی ئەم ڤایرۆسەیە لە هەمان کاتە هەرێمی کوردستانە شەبێ هەر لە ئێستەوە خۆیان بخەنە بەشێک لە پلانەکەی کە نەتەوە گرتوەکان دروستیکات و لەگەڵ وەلد بانک و لەگەڵ IMF و لەگەڵ پلانەی نەتەوە گرتوەکان چۆنە و هەرێمی کوردستان چۆنە توانە ببێ بە بەشێک لەو پلانە ئەوە زۆر ئاسانە ئەبێت وە کۆڵێ پرۆژێک پێشکەش بکەن لەو پرۆژەیەک ئامارێکی زۆر ئەبێ کۆ بکەنەوە و ئەوە مارانە تەحلیلی بکەن و بیکەن بە وە کۆڵێ ڕکۆمەندیشن و پلانێک ئەو پلانانە تەقدیمی نەتەوە گرتوەکان بکەن بە ڕێگەی ئەو مەکتەبی نەتەوە گرتوەکان لە هەرێم هەیە و یا دایرەکت بە ڕێگەی وە کۆڵێ مەقەڕی عام لە نیویۆرک یان لە ژنێڤا ئەوە ئەتوانن کەناڵ زۆر هەیە بگەین بەوەیە کەناڵ زۆر هەیە کە بگەیت بە WHO و یا بە وەلد ببورە لەگەڵ هین بانکی جیهانی و یا IMF بەڵێ بەڕێز وریا قەرەداخی ڕاوێژکاری نەتەوە گرتوەکان لە شاری زۆچمێ لە هۆڵەندا لەگەڵماندا بووی لە ڕێی سکایپەوە سوپاس بۆ بەشداری